سڵاوتان لەبێ هاوڕێیان لەم بابەتە باسی بۆکس شادۆکەین. بۆکس شادۆ بزانین چییە؟ هەر لەم بەتنەدا ئەگەر سێریکەین دانین لێرە بۆم نانووسین بۆکس شادۆ چەند فرمانێکی هەیە. ڤالیو یەکەم، ڤالیو دووەم، ڤالیو سێم، ڤالیو چوارەم، پاشان ڤالیو پێنجەم. بۆ نمونە تۆماتۆ ڤالیو یەکەم، ئەگەر ئێمە بە هەمی ئەمە پێنج پێکزڵ، ئەمەش پێنج پێکزڵ سەیکە ڤالیو یەکەم بۆچی بەکانێ؟ پێنج پێکزڵ یەکەم واتە ئەگەر ئینسپێکت بکەین خۆی بۆکس شادۆ، واتە چی؟ واتە سێبەر. ئەگەر لێرە زیادیکەین کەم و زیاد، واتە چی؟ ڕاست و چەپ. بەڵام ڤالیو دووەم واتە سەرەوە خوارەوە. باشە، تێگەشتن ئێستا بۆچی بەکارێ؟ پاشان ڤالیو سێم بۆ تەڵەخکردنێتی. باشە، ڤالیو چوارەم بۆ فراوانکردنێتی. ئێستا تێگەشتن ئەمە پێڵێن سێبەر. ئێستا بۆ منە ڤالیو یەکەم کە وتمان بۆ لای ڕاست و چەپە سفری ئێمێ، واتە ڕاست و چەوی سفر. ڤالیو دووەمیش بۆ سەرەوە خوارەوە سفرە. ڤالیو سێم بۆ منە چەند ئێمێ؟ دە پێکزڵ ئێمێ. سێریکە ڤالیو سێم دە پێکزڵ ئێمە شادۆ. ڤالیو چوارەم فراوان بوونیەتی ئێمە سفرینێ، واتە جوانترین ڤالیو، جوانترین شادۆ ئەم شادۆیە. سەرەوە خوار و ئەم لە ئەولای سفر بێ، پاشان دە پێکزڵی تەڵخی بێ، سفر پێکزڵی فراوانی بێ. کەواتە ئێستا بۆن منە منەمێ تۆزێ لای ڕاست بەرەو خوارەوە بێت. کەواتە ئەمە زیادکەین بیکەین بە پێنج، پاشان بۆ خوارەوەش پێنج بۆ شێوازە. ئێستا تێگەیشتن شادۆ بۆچی بەکارێت؟ بۆ منە منە ئەو بۆردەرە ناهێڵم، کەواتە ئەماکەم بە نۆن سێریکە تۆزێ جوان بوو. ئەگەر ئەمە بکەم بە سفر، ئەمەش بکەم بە سفر، هەست دەکەم تۆزێ ناسکتر بوو. یان ئەتوانی چی بکەی؟ یەک پێکزڵی بێت، یەک پێکزڵ سۆڵی تۆماتۆ بەو شێوازە ئەبینین تۆزێ جوانتری کرد. یان ئەتوانی ئەمە شادۆیشی بەرێ. ئەنووسم چی؟ بۆکس شادۆ سفر سفر دە سفر تۆماتۆ. ئەبینی شادۆیەک درا بەو بۆکسە. کەواتە ئێستا با ئەنکەرتاگە بکەینە ناو پەراگرافەکەەوە. ئەبینین ئەها لێرەیە بە زۆر دیار نییە، چونکە کەڵەرەکانمان گۆڕیوە. بۆ ناوکەین بە وایت، ئەمەش بکەین بە وایت و ئەوەش بکەین بە وایت. بینینەوە بەتناکەیە ئەترەتوانی بۆ خۆ لێرە بیاڕێکی بەرێ، واتە برێک بچێتە خوارەوە. توانی بیاڕێکی تری بێتێ ئەلێرە یافشاندرێ. ئەمە وانەی ئەمڕۆمان لەوانەی داهاتووە باسی ترانزیشنەکەین. بزانین ترانزیشن لەگەڵ هۆڤەر و ئەکتیڤوانە چییە؟ خواتان لەگەڵ.